لەگەڵی من باوەڕم بەخوایە بە من نبیتە مسلمان کاچ. ئەبو جەهل لە تۆ باشترەی زانی خواهێ، لە تۆ باشتر دەیزانی کەعبە ڕاستە، لە تۆ باشتر دەیزانی چاکەکاری و خێر. بەس مشرک بوو، شوێنکەوتووی لا ئیلاهی ئیلەڵڵا نەبوو، تەوحیدی نەبوو. بەرەو ئەوەی کە زۆر زۆر گرنگە بایەخ و جەختی لەسەر کردەوە تەوحیدە. بەرزەکانم دینمان لەلالە چونایە؟ ئەوە دین نییە کە خەڵک تێڵێ دینها، تەوحیدی تیانە، خواپەرستی تیانە. حتا ئەبوو جەهل و ئەوان بڕوایان بەوە هەبوو کە خوا ڕازق بوو، ئێستا ئێمە بڕواشمان بەوە نەماوە. دەڵێ کاکە مەعاشەکەم دەبڕێ بەخوا قسە ناکەم، مامۆستای ئاینیە دەڵێ مەعاشەکەم دەبڕێ قسە ناکەم. خۆشبەختترین کەس ئەو کەسەیە کە لە مەیدانی جیهادا بەشداری ئەکا، زۆر سەری بەرزە. بۆی ئەبینی هەندێکی زۆر لە غوزات ئەوانەی کە غەزان ئەکرد لە پێناوی خوایە، کە ئەگەڕانەوە لە غەزا جلەکانیان ئەتەکان تۆزەکەیان کۆوە کردەوە، ئەیان کرد بە خشتێ، ئەیان کرد بە شتێک، ئەیان توخوا بیخەنەوە گۆڕەکەمانەوە بە ئەمەمان پێوێ بە حزۆری خوا. چکە ئەفەرمێ جێپەی کەسێکتان ئەوەندە تۆزێک لە مەیدانی غەزا و جەنگ و جیهادا کیفایەتە بۆ ئەوی پێ بچێتە ناو بەهشت؟ قەترە دڵۆ پێ خوێنە کە لە یەکێتان یەتە خوارەوە کیفایەتە بۆ ئەوی ڕەب العالەمین لێ ڕازی بێ بخاتە ناو بەهشتم؟ مام بکەرە شایەتمان یا ڕەب العالەمین، يا إلهي بتوحيد وبمان جينا، بتوحيد وبمان مرينا، بتوحيد وشي لا إله إلا الله وزندو مان كروي. يا رب العالمين يا ربي خوا دا مزرو مانك، خوا دا مزرو مانك، خوا دا مزرو مانك. آمين آمين، والحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. فايقر لقناه من الشيء أجبوري خوا لمن قبولك.